بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. وبعد، قيل للحسن البصري رحمه الله: إن لدينا إماما لحانا، فقال: أخروه. وفي رواية قيل له: إن لدينا إماما يلحن في الكلام، فقال: أميطوه عنكم. يعني كاتب إمام حسن البصري رحمة خوای لەسەر بێ وتیان ئیمامێکمان هەیە لەحنەکە غەڵەتەکە لە قسەکردن لە عەرەبی، فوتی لایدەن لە ئیمامەتی. لە ریوایەت تر هەڵێ ئەمیطوه عنکم، هەر لایدەن با ئیمامەتی نەکا. فمەسەلەی نەحو غەڵەتکردن لە قسە لای سەلەف قبوڵ نەبوو، یعنی حتی کەسانێ هەبوو لە سەلەف کاتێ غەڵەتی کردایە لە قسەیا لە نەحوا با بڵێین استغفار کرد، فكان يعده ذنبا والله أعلم. دەرسی ڕابردوو معرەباتمان وەرگرت، زانیمان معرەبات دوو جۆری هەیە. یەکەم معرەبات بالحركات بوو، دووەم معرەبات بالحروف. معرەبات بالحركات چیمان هەبوو لە معرەبات بالحركات؟ یەکەمی اسم مفرد. اسم مفرد بە چی ڕەفع کرێ؟ بە چی نەسب کرێ؟ بە چی جەڕ کرێ؟ یا کەسرە؟ بەس کەسرەی هەیە. ئەگەر منصرف بێ بە کەسرە جەڕ کرێ، ئەگەر غەیر منصرف بێ بە فەتحە جەڕ کرێ. باشە دووەم جەمع تەکسیر بە چی ڕەفع؟ هەر هەمان شێوە وەک اسم مفردە، بە ضەمە ڕەفع کرێ، بە فەتحە نەسب کرێ، بە بارك الله فيك. ئەگەر منصرف بێ بە کەسرە جەڕ کرێ، ئەگەر غەیر منصرف بێ بە فەتحە جەڕ کرێ. سێم بەڵێ جەمع مؤنث سالم بە ضەمە ڕەفع کرێ، بە کەسرە نەسب کرێ، هەمان شێوە بە کەسرە جەڕ کرێ. چوارەم ئەو سیانە اسم بوون. چوارەم بەڵێ فعل مضارع لم يتصل بآخره شيء، بە چی ڕەفع کرێ؟ بە چی نەسب کرێ؟ بە چی جەڕ کرێ؟ جەڕ کرێ؟ جەڕ کرێ؟ چی؟ جەزم کرێ، یعنی جەڕ نییە لە ئەفعالە. چی ئەڵێ؟ ئەڵێ جەزم کرێ بە چی؟ بارك الله. بە چی جەزم کرێ؟ ئەگەر صحيح لآخر بێ بە سكون. أي ئەگەر معتل لآخر بێ بحذف حرف العلة. أما معربات بالحركات تواو، أم بشيء أخير بحروفه بس لبر أوي أو شتە کامل بێ و بەشێتری لێ دەرەوە نەچێ با بڵێین، یعنی بڕواتە سەر ئەوەی تر هەر لە شوێن خۆی هێشما شتێکی فەرعیە. دێنە دووەم بەش المعربات بالحروف چی بوو؟ مثنى رفع کرێ بە ئەلیف، نەسب کرێ بە یا، جەڕ. نمونەی رفع. جا الوالدان کاتێ وتی والدین چای کردەوە زانی مەرفوعە بە ئەلیف وال نصب. رأيت المعلمين. جر. مررت بالمعلمين. خوا جزای خێر دە بارك الله فيك. دووەم جمع مذكر سالم بەڵێ. يرفع بالواو وينصب ويجر بالياء. نمونەی رفع. جاء المهندسون. آفرین. رأيت المهندسين. نصب. جر. ومررت بالمهندسين. سێیەم بەچی ڕەفع کرێ؟ بەچی نەسب کرێ؟ بەچی جەڕ کرێ؟ بالياء. نمونەی رفع. جاء ذو مال یان جاء أخوك. آفرین. جاء ذو مال ئەوە ڕەفعە. نمونەی نەسب. تۆ ئەڵێی جاء ئەڵێی ذا مال جاء فاعل یەوێ فاعل مەرفوعە کاتێ ئەسماء خەمسە بێ بە واو ڕەفع ئەکرێ تو نەسبیت کرد ئەبێ شتێ بێنی فعل و فاعلی هەبێ ئینجا بیکەیتە مەفعول به. ها جەماعە رأيت ذا مال مفعول به نصب کرا بە ئەلیف لە واوە بۆ ئەلیف هات بۆ منصوبە مستر علی مررت بذی مال. احسنت بارک الله فیک. وتمان چیمان ما؟ چوارەم افعال خمسە بەڵێ. رفع کرێ بە ثبوتی نون نصب و جزم بحذف نون. نمونەی رفع. يكتبان. لن يكتب. احسن بارك الله فيكم. ئینجا دێینە سەر ئەفعال. ئەمە بە شێوەیە جوان ئیتقانی کەن فێری بن لە شوێن خۆی داینێن نەک لە شوێن ڕەفع نەسب دانی تێکەڵی کەی لەگەڵ ئەم ئەفعالە وەرێگرین حیساب کە نیوەی کتابەکە زیاتر فێر بوونە چونکە ئەوانەی وادێ هەر لەسەرمانەیە سێرەکەی مەفعول به مەنسوبە سێرەکەی ئەوەی ئەگە مەنسوب بێ یان اسم مفرەدە یان جەمع تەکسیر هەر لەوانە دەرناچێ. ئەفعالەکانیش هەر سێ هینیە سێ ئەفعالمان هەیە انشاءاللە وەرگرین. بابی ئەفعال الأفعال ثلاثة سیانە ماض مضارع أمر. ماضی بۆ ڕابردووە مضارعش ئەو کاتێک کە کاتی حالە یان دوای حال. الماضي ما دل على حدث وقع قبل زمان التكلم. ماضی ئەو کردەوەیە کەوا کاتێ پێش قسەکردن پێش ئەوەی قسەکەی ئەو شتە ڕوویداوە ئەو کردەوەیە. ئەڵێم جاء زيد یان سقط القلم دوای ئەوەی ئەو کردەوەیە بێ قەڵەمەکە بکەوێ یان کاتێ زەید دێ کردەوەکە بووە فدوای ئەو قسەکە دێ. فماضی ما دل على حدث کردەوەیەکە وقع ڕوویداوە قبل زمان التكلم پێش ئەوەی قسە کرێ ئەو شتە ڕوویدا. باشە با بزانین عەلامەتی چییە ماضی. علامته ألف تاء التأنيث الساكنة. يعني جاء ئەتوانی چێڵی جاءت قال قالت نام نامت. يعني علامەتی ماضی جار وایە يعني سێرەکەی علامەکەی پێوەیە. مثلا قالت عائشة أم المؤمنين لێرە تاکەی لەگەڵە جار وایە تاکەی لەگەڵ نییە فبزانە تاکە قبوڵەکە قبول ناکە کاتی قبولی کرد فعلێکی ماضیە. باشە ئەحکام با ئەحکام بنائه باشە بۆ نەیوت ئیعرابه؟ فعل ماضی مبنیە هەمان شێوە ئەمر ئەمرش مبنیە ئەما مضارع معربە. فأحكام بنائه چەند حکمی بنائی هەیە؟ یەکەم يبنى على الفتح نحو ضرب رضي سرو دعا. یەعنی نمونەی هێناوەتەوە چۆن ئیعرابیەکەی. ئێمە ئەڵێین ئیعراب، ئیعراب کە بەو شێوەیە کەوا بزانی چۆن ئیعرابەکەی بەس خۆی ئەسڵی مەبنیە. فإعراب کاتێ نطقی ئیعراب ئەکەین لێرە بمەستمان معرفة کیفیە کیف تعربه ئەڵێ ئێمە چۆنە چۆن نیە مەبنیە معربە فبەمەعنایەکی ئەعەم هاتووە ئەم مەسەلەیە والله اعلم. فئەڵێ ئەڵێ سێ حوکمی بینائی هەیە یەکەم يبنى على الفتح لەسەر فەتحە ئەوش ئەسڵە نحو ضرب رضي سرو دعا ضرب فعل ماضي ئەڵێ مبني على الفتح تەواو يعني رضي سرو دعا فبۆ ئەم نمونانەی هێناوەتەوە حتا بزانی حتا ئەگە ئاخری ئەلیف واو یا بێ بەس لە ئەلیفەکە مقەدەڕە بێ ڕەضیە سەروە یعنی فەتحەکە دیارە لەسەر واوەکە و یاەکە لە کاتێ بەس ئەلیف بێ مقەدەڕە بێ فئەم فەتحەیە ئیما ظاهرە وەک ضربە یان مقدرە کاتێ مقدرە بێ ئەڵێ دعا سعى ئەڵێ فعل ماضي مبني على الفتح المقدر. ئەمە یەکەم حاڵەت. دووەم حاڵەت ئەڵێ یبنى على السكون اذا اتصل به ضمير رفع متحرك. هەیە ئەڵێ تاء الفاعل. تاء الفاعل تایبەتە بە تاءەکەوە. بەس ئەمما ضمیر متحرک رفع متحرک تاءەکە ئەگرێتەوە ناءەکەش ئەگرێتەوە نون نسوە ئەگرێتەوە مثل. فەئەم بەم شێوەیە کەوا هاتووە باشترە ئەگەر کەسێکش نەزانێ کاتێ تاءەکەی بینی ئەتوانێ بڵێ لاتصالی بتاء الفاعل. نحو درست ذهبنا لعبنا. لعبنا نون نسوە. درس ئەسڵی دەرەسەیە کاتێ تاء الفاعل هاتە سەری کاتێ ضمیر رفع متحرک هاتە سەری بۆچی درست تاءەکە ساکن بوو چۆن ئیعرابەکەی ئەڵێی درست فعل ماضی مبنی علی السکون کاتێ لە فەتحەکە نەمان وت سەبەبی چونکە ئەسڵ لەسەر فەتحەیە کاتێ لە ئەسڵەکە دەرچووین ئەڵێ چی فعل ماضی مبنی علی السکون لاتصاله بضمیر رفع متحرک باشە ئەم تایە ئەم نایە ئەم نای ناکە بۆ جەماعەتە یان نون نسوەکەیە چۆن ئیعرابەکەی کاتێ لە شۆنی ڕەفع بێ گشتی یەک ئیعرابی هەیە بەس حەڕەکەی بینائەکەی ئەگۆڕێ مەثەلەن تائەکە لێرە دەرست و تائەکە چییە؟ ضمەی لەسەر وایە نا؟ ئەڵێی والتاء ضمیر متصل مبني على الضم محل و شۆنی چییە؟ ئەڵێی فی فاعلش مەرفوعە وایە نا؟ ئەڵێی فی محل رفع فاعل. ئەی ئەگە بڵێی دەرەستە تاکە فەتح کەی ئەڵێی مبنی علی الضم هیچ ناگۆڕێ ئیعرابەکەی یەکە فی محل رفع فاعل. ئەی ئەگە کەسر بێ دەرەستی بۆ مؤنثە تا ضمیر متصل مبنی علی الکسر فی محل رفع فاعل. ئەم لێرە ذهبنا عەینی، ذهب فعل ماضی مبنی علی الفتح، کاتێ نایەکە دێتە سەری ئەبێتە چی؟ ذهبنا، ئەڵێی فعل ماضی مبنی علی السکون سبب لاتصاله بضمیر رفع متحرک، نا ضمیر متصل آخری نایەکە ئەلیفە ئەلیفەکەش ساکنە ضمیر متصل مبنی علی السکون فی محل رفع فاعل. ئەی لعبنا یان قرأنا یان درسنا هەمان شێوە ئەڵێی ئیعرابەکەی یەکە بەس نون نسوەکە چێڵی نون نسوە ضمیر متصل مبنی علی الفتح فی محل رفع فاعل ئەمە دووەم حاڵەت. سێم حاڵەت يبنى على الضم إذا اتصلت به واو واو الجماعة درس ضمير رفع متحرك بێتە سەری بێتە درست. ئەی ئەگەر ضمیر واو جماعە بێ ئەڵێی درسوا كتبوا قرأوا ذهبوا أكلوا گشتی یەک ئیعرابی هەیە فعل ماضی مبنی علی الضم سبب لاتصاله بواو الجماعة. ئەم ئەلیفە چییە؟ ئەم ئەلیفە پێ وترێ فارقە سبب تفرق بین واو الجماعە و واو المفرد، واوی جەماعە حەتا بزانم ئەو واوە واوی جەماعەیە لەگەڵ واوی جەماعە دێ یعنی فەرقەکە بین واوی جەماعە و واوی مفرد. ئێستا ان شاء الله تەوضیحەکەین. سە بۆمان دەرکەوت فعلی ماضی چەند حوکمی هەیە؟ سێ حوکمی هەیە. عەلامەتیمان زانی تاء تەنیثە. ئەو تایە چی فەرق و جیاوازی هەیە لەگەڵ ضەمیرەکەی ها؟ درست هند ئەو بە هند دەڵێی درستی. ئەم دوو تایە چی فەرقیان هەیە؟ یەک تای تەئنیث بێتە سەر فعلی ماضی هیچی لێ ناگۆڕێ دەڕەسە دەڕەسەت هەر وەک خۆی ما فعلەکە تاکەش ئەڵێ یەک وتمان تاکە فعلەکە ناگۆڕێ ئەمما ضەمیرەکە دەڕەستی کردێ ساکن ئەمە یەک دوو ئەو تایە حرفێکە لا محل له من الإعراب لهذه التاء لا محل لها من الإعراب هیچ محلێکی نییە ئەمما ضەمیرەکە شوون فاعلی گرتووە ناوە بەس مەبنیە فئەم دوو فەرقە هەیە بین تائی تەئنیث و تائی فاعل. سێیەم فەرق ئەوەی ئەو تایە بۆ هێنایانە یعنی سەبەب ئەم تاء تەئنیثە بۆ دێ کەوا بزانی ئەو کەسەی کەوا ئەو کردەوەی کردووە مؤنثە. ذهبت فاطمة قرأت هند الكتاب. تەجیرێکین بۆ مەحکەمە ان حتا ئاسان بێت بۆ. وتمان عەلامەی چییە؟ علامته تاء التأنيث. باشە أحكام بنائه أحكام بنائه یەعنی برام بێت و تو ئەلێرە فێر ئەم ئەحکامە بی تر لە چۆنێ بیبینی هەر لەم سێ حوکمە دەرناچێ خەڵاس ئەم تا ئەم فعل ماضیە یان مبنیە لەسەر فتح البناء على الفتح. السكون. سێیەم البناء على الضم. ئەمە یەکەم با بڵێین دووەم سێیەم. ئەمە چی ئەفعال هەیە؟ ئەصل ئەفعال ماضی کەوە مبنی على سەر فتح. ضرب فتحەکە ظاهر بە یان مقدر بێ هەر کە ئەصل مبنیە لەسەر فتح. دعا لێرە فتحەکە مقدرە. کاتێ لە ئەصل دەرچووی کاتێ سکوون متى إذا اتصل به ضمير رفع متحرك. ئەمە ضربەیە. کاتێ ضمیر دێتە سەرێ بێتە چی؟ ضرب تو ئەڵێ ئەبێتە چی؟ مبني على السكون. مبني على السكون. ئەوها ئەو تابێ یان نافاعل ئین فاعلەکە بێ ضربنا هەمان شێوە هیچ فەرق ناکە. دووەم حاڵەتمان زانی. سێم حاڵەت يبنى على الضم متى؟ إذا اتصلت به واو الجماعة. نمونەی ضرب ضربوا ئەوە بووە ضمە. ئەم ئەلیفە چی پێوترێ؟ فارقة. بۆ تفرق بين واو الجماعة مثلا. دعا مضارعی چییە؟ يدعو. يدعو زيد ربه مثل. لێرە ئەم واو واو جەماعە یان واوی مفرەدە؟ واوی مفرەدە. ئەگە بڵێم. المسلمون. لن يدعو مع الله إلها آخر. مع الله إلها إلها آخر. المسلمون لن يدعو. ئەم واو واوی جەماعەیە واوی مفرەدە؟ واوی جەماعە. ئەم ئەلیفە نەبێ لە کاتێ ئەسڵی ئەفعال خەمسە یەدعونە لە کاتی نەسب و لە کاتی لە کاتی نەسب با بڵێین و لە کاتی جەزمش ئەم ئەلیف فاریقەیە دێرێ بۆ حتا تەفریقەکەین بین ئەم دوو واوە بزانی ئەم واوە واوی مفرەدە ئەو واوەش واوی جەماعەیە فپێی وترێ فاریقە. فئەگەر ئەم واوە نەبێ چوزانی ئەگەر ئەوەش نەبێ لن یدعو باس یەک نەفەرەکە یان باس جەماعەتێکەکە فکاتی ئەم ئەلیفە دێ ئەزانی ئەو واو واوی جەماعەیە والله أعلم. ئەمە ئەحکامی فعلی ماضیمان زانی زانیمان لەم سێ شتە دەرناچێ لێرە ئیتقانی کەی بە جوانی فێری بی ان شاء الله یعنی لێ تێک ناچێ. با بڕۆینە سەر فعلی ئەمر. جارێ باس مضارع ناکەین سەبەب چونکە ئەمرەکەش هەمان شێوە هەر مەبنیە با باس مەبنیەکەکەین جارێ شتەکەش کەمە لەسەری یعنی ئەمە فعلی مضارع قسەکە زیاترە لەسەری والله اعلم. الامر علامته دوو علامەی هەیە یەک دلالته على الطلب ئەبێ داواکردنی تیابێ طلبی تیابێ دوو قبوله يا المخاطبة. قبوله ياء المخاطبة ئەو یاء وەرگریە مثلا كتب ماضية يكتب مضارع اكتب أمره طلبی تایە داواکردنی تایە نا باش یاءەکە قبوڵەکە یا المخاطبەی مؤنثە اکتبی کاتێ بە ئافرەتێک ئەڵێ اکتبی اقرئی ادرسی اجتهدی نامی ئەو کچیە یەک تەڵەب قبوڵەکە دوو یاکەش قبوڵەکە تەڵەبی تیا و یا قبوڵەکە باشە فعلی ئەمر ئیلا لە مستەقبەلا ئەبێ یعنی دوای قسەکردنە فعلی ماضی پێش قسەکردنە فعلی مضارع سە باسێکین یەک لە کات قسەکردن یان لە مستەقبەلا دێ دوای قسەکردن پێوترێ مستەقبەل ئەمما ئەمڕەکە ئیلا لە دوای تەڵەبەکەوە دێ دوای تەڵەبەکەش بێ دوای داواکردنەکە بێ بێتە چی ئەبێتە مستەقبەل باش ئەگەر طلبی تیا نەبێ نابێتە ئەمر مثلا يكتب يكتبون فعلی مضارع یان نا طلبی تیا نییە فەبێتە چی ئەبێتە فعلێکی اعتیادی فکاتێ یا ئەکەش قبول نەکا یعنی جار وایە ئەگەر فعلەکە طلبی تیا نەبێتە فعلێکی اعتیادی چونکە فعل ئەمر هەر مبنیە يكتبون يقرؤون مثل أفعال خمسة. يكتب يدرس فعلێکی مضارع اعتیادیە کاتێ بێتە ئەمر و طلب چێ بێ؟ ئەبێتە مبنی لە مضارع دەرەچێ اكتب اقرأ. کاتێ یاکەشی وەرگر ئەوە بەڵگەی لەسەر ئەوە کەوا فعلی ئەمرە. جار وایە هەیە ئەمرەکەی تایە طلبەکەی تایە بەس یاکە قبول ناکە. ئەوە ئەبێتە اسم فعل ئەمر باسەوە ناکەین پێویست ناکە. نمونەی مثلا صح معنى وس کردوە مه يعني لەسەر خۆت اکفف فئەمە طلبی تایە باشە یاکە قبوڵەکە یا قبول ناکە فچی پێوترێ اسم فعل ئەمر. سە زانیمان ئەمرەکە دوو. عەلامەی هەیە، دوو نیشانەی هەیە، یەک تەڵەبی تیاوێ داواکردن، دوو یاکەش قەبوڵ کا. باشە ئەحکامی بینای فعلی ئەمر چەند حوکمی بینائی هەیە؟ چوار. لەم چوارە دەرناچێ. ئەگەر بە جوانی فێری بی هەر لە چ کتابێک بیخوێنیتەوە هەر لەو چوارە دەرناچێ. بەس تو ئەگەر لێرە ئیتقانی نەکەی بە جوانی فێر نەبی لەو شۆنانەش کەوا دێتە پێش تێکەڵێکەی تو لێی نازانی. ئەم چوارە چیە بزانین؟ یەکەم ئەڵێ یبنى على السکون، ئەسڵ لە فعل ئەمڕ مەبنیە لەسەر سکون، چۆن ماضێکە مەبنی بوو لەسەر فەتح، ئەسڵ لە ئەمڕا کەوا مەبنیە لەسەر سکون. چ کاتێ؟ اذا كان صحيح الآخر او اذا اتصلت به نون النسوە، یەعنی لە دوو حاڵەت مەبنیە علی السکون، لەسەر سکون. یەک ئەگە ئاخری حەرفێکی صحیح بێ، یەعنی چی؟ حەرفی علە نەبێ، ئەلیف واو یا نەبێ. نمونەی هەردووکی دووەم ئەو اتصل ئەو اذا اتصلت به نون نسوە یان نون نسوە بێتە سەری لەو دوو حاڵەتە مەبنیە بێ لەسەر سکون. نمونەی ادرس قم اعرابی چۆنە؟ ادرس فعل امر مبني على السكون. تەعلیلی ناکەی سەبەبی نا پێویست ناکا بڵێی لأنه صحیح الآخر چونکە ئەسڵ لە فعل ئەمر کەوا مبنیە لەسەر سکون ئەی فاعلەکەی والفاعل ضمير مستتر تقديره أنت قم فعل أمر مبني على السكون والفاعل ضمير مستتر تقديره أنت. ادرسن ئەمە نمونەی چیە؟ نمونەی نون نسوەیە. ذاکرن فعل امر مبنی علی السکون سەبەبی ئەوێ پێویست ناکە مبنی علی السکون والنون نون نسوە مبنی علی الفتح ئەگەر بڵێت اتصالی بن نسوە پێویست ناکە چونکە خۆی هەر مبنی لەسەر سکون نونەکە بێتە سەری یان نێتە سەری. یەکەم حاڵەتمان زانی فئەم فعل ئەمرە لە چۆ بینیت کەوا مەبنیە لەسەر سکون ئەسڵە ئەگەر نون النسوەشی پێوە بێ هەر لەسەر لەسەر سکون مەبنیە. دووەم حاڵەت يبنى على الفتح إذا اتصلت به نون التوكيد نحو ادرسن اذهبن اسعين. ادرسن اذهبن اسعین چۆن ئیعرابیەکەم ئەمە ئەزانم فعل ئەمرە ادرس ادرسی یعنی فعل ئەمرە باشە هەر ئەوە وەکەوە یەکەمە نا فەرقی هەیە ئەڵێی فعل ئەمر مبنی علی الفتح کاتێ لە ئەسڵ دەرچوو ئەبێ تعلیل کەی لاتصاله بنون التوكيد اذهبن فعل امر مبني على الفتح لاتصاله بنون التوكيد اسعين هەر هەمان شێوە ئیعرابیەکە. باش ئەم نونە ضمیرە یان حەرفە؟ ئەسە فەرق بەین تاء فاعلمان زانی و فەرق بەین تاء التانیثمان زانی. فەرق بەین نون نسوە چیە لەگەڵ ئەم نون تەوکیدە؟ یەک نون نسوە ضمیرە ضمیرش مەحەلی هەیە لە عیرابا کاتی عیرابەکەی مەحەلی هەیە سە لەوێ من عیرابی نەکرد بەڕاستی ادرسن فعل امر مبني على السكون گەڕامە سەر یەکەم خاڵمان با بڵێین والنون چی ئەڵێی نون نون نسوە ضمير متصل مبني على الفتح محل شۆنی چییە ها محل نونەکە في محل رفع فاعل احسنت شۆنی فاعلی گرتووە اما اسعين ادرسن ئەو نونە نونی التوكيدە محلی هەیە؟ لا وەک تاکە وایە لا محل له من الإعراب بۆ تەوکید هاتوو هێناویانە با بڵێین فزانیمان نون نسوە ضمیرە نون نسوە محلی هەیە أما نون التوكيد حرف يفيد التوكيد لا محل لها لهذه النون من الإعراب. دووەم حاڵەتمان زانی. سێیەم. يبنى على حذف حرف العلة إذا كان معتلا. ها صحیح الآخرمان زانی ئەگەر نون نون تەوکید بێتە سەری زانیمان ئەگەر معتل بێ چۆن ئیعرابەکەی ئەڵێ يبنى على حذف حرف العلة إذا كان معتلا كاتي معتل به نحو ادعو اسعى اقضي قال تعالى ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة. ادع فعل أمر مبني لەسەر چی؟ لەسەر سکون یان لەسەر فتح یان لەسەر حذف؟ حذف حرف علة. سبب لأنه معتل آخر والفاعل ضمير مستتر تقديره أنت. لأدرسن اذهبن هەمان شێوە فاعلەکە ئەڵێ ضمير مستتر تقديره أنت. اسعى چه ئیعرابێکە بۆ؟ مبني على حذف حرف العلة الألف والفاعل أنت. أحسنت. اقضي. أنت. أحسنت بارك الله فيك. چوارەم يعني دوو حذفمان هەیە سێر لێرە یەک حذف حرف العلة دوو يبنى على حذف النون متى كي إذا كان من الأفعال الخمسة. ادرسا ادرسوا ادرسي. ادرسوا إعرابي چیە؟ ادرسا فعل أمر مبني على حذف النون. سبب لأنه من الأفعال الخمسة. والألف ألف واو ياء وتمان يك إعرابك هي ضمير متصل مبني على السكون في محل شي في محل رفع فاعل. ادرسوا شي إعرابك أبو؟ حذف النون لأنه من الأفعال الخمسة والألف ضمير لا ألف أه. لا لا ألف باسمان کرد ألفەکە چییە؟ نا لە أفعال خمسة ألف واو ياء چییە؟ ئێستا بزانین ئەم ئەلیفە چییە؟ ادرسوا ئەم ئەلیفە دوای واوەکە هاتووە ئەلیف فارقەیە باسمان کرد یعنی بۆمان دەرکەوت ئەم ئەلیفە فارقە لە ماضی بێ دێ لەگەڵ واو جەماعە لە مضارع بێ أفعال خمسة بێ ئەگە منصوب بێ دێ ئەگەر مەجزومیش بێ دێ لەگەڵیە لە فعلی ئەمڕیش هەمان شێوە دێ یعنی ئەم ئەلیفە فارقە ئەلیف فارقە واوەکە با بزانین بەڵێ برام لەگەڵ تومە واوەکە چۆن ئیعرابیەکەین ضميرة بەڵێ آه ضمير متصل مبني على سرشي حركي على السكون شوني آه بارك الله فيك. والواو ضمير متصل مبني على السكون في محل رفع فاعل. أو طواب إن شاء الله. ادرسي. بلى. فعل أمر مبني على حذف نون لأنه من الأفعال الخمسة والياء ضمير متصل أحسنت أحسنت. مبني على السكون في محل رفع فاعل. بارك الله فيك. باشە خۆی ئەفعال خەمسەیە بۆ دوو نمونەی ئەو دوانەی تری نەهێنا ئەفعال خەمسە زانیمان سیانی بۆ مخاطبە تەکتوبانی وتەکتوبونە وتەکتوبینە دوانی بۆ غائبە ها لە مثنى لە کاتی ئەلیفەکەی لەگەڵ نەغم ناڵێن مثنى یەکتوبانی بۆ غائبش تێ بۆ جەمعەکە یەکتوبونە سەبەب هەرم سیانە دێ لە ئەمر یعنی چونکە ئەمرەکە بەس بۆ مخاطبە نایە بۆ غائب چۆن ئەمریان پێکەی فکاتێ ئەفعال خەمسەیە بەس ئەم سێ نمونەی دێتەوە ادرسوا ادرسا ادرسي يعني بۆ مخاطبەکە دێ بەڵێ برام لێ دێنە کۆتایم دەرسەمە إن شاء الله دوای ئەوە باس فعلی مضارعەکەین. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد. بارك الله فيك.